وتوفنا مع الأبرار، ئەو مەعیەتە بەڵگەیە لەسەر ئەوەی کە الصحبە لها تأثیر، هاوەڵ کاریگەری خۆی هەیە، بۆیە دەوترێ الصاحب ساحب، ئەوەی کە هاوەڵتە ڕات دەکێشێ. ساحب یعنی چی؟ دەوترێ ساحبە، ساحبە سەحبی هەوا دەکا، ڕای دەکێشێ. الصاحب ساحب، ئەوەی هاوەڵتە سەحبت دەکا، ڕات دەکێشێ. بۆچی؟ بۆ سەر دینی خۆی، بۆ سەر ئەخلاقی خۆی، بۆ سەر داب و نەریتی خۆی، بۆ سەر عادەتی خۆی، وەک خۆی لێ دەکا. کوردەواری مەتەلێکمان هەیە دەڵێن چی؟ بلا تشبیه، حاشای ڕووی هەموو بەڕێزێک و مسوڵمانێک، ئەگەر گا لە تەنیشت گا ببەستیتەوە یا ڕەنجی دەگرێ یا چی؟ یا خوی دەگرێ وانە عادەتی دەگرێ. گا لە تەنیشت گا ببەستێت بەس بەستنەوە. مەبەستیان لە چییە؟ مەبەستیان لەوەیە کورد کە تێکەڵی تەسیری هەیە و پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام پێش هەمووی دەفەرمێ چی؟ المرء علی دین خلیله فلینظر احدکم من یخالل، مرۆڤ لەسەر دینی ڕەفیقەکەیەتی. دین نەک عادەت نەک ڕەوشت، ئەسڵەن متەئەسیر دەبی بە دینەکەی و دەچیتە سەر دینەکەی. بۆیە فلینظر احدکم من یخالل، با هەر یەکێک لە ئێوە سەیر کا ڕەفاقەتی کێ دەکات. بۆیە براکەم گرنگە تۆ لەگەڵ کەسانی ئەبرار، چاکەکار، هەڵسوکەوت بکەی، لەگەڵ ئەوان بژی بۆ ئەوی لەگەڵ ئەوانیش بمریت و لەگەڵ ئەوانیش حەشر بکرێیت و بخرێیتە بەهەشتەوە ان شاء اللە. ئەمما کە تۆ لە دنیا کاکە هەر کەسەمان بەڕێی خۆیدا، من ڕەفاقەتی دەکەم ئەو زینا دەکا ئەو مەشروب دەخواتەوە، ئێ خۆ من نایکەم، هەر کەسە بۆ قەبری خۆی دەچێت. نا نا وا نامێنیت. دەتبینینەوە پاش ماوەیەکی تر الا ان یشاء اللە. ڕەفاقەتی مەشروب خۆر کەی مەشروب دەخۆیتەوە، ڕەفاقەتی زیناکار بکەی زینا دەکەی، ڕەفاقەتی دز کەی فێری دزی دەبیت، ڕەفاقەتی نوێژ نەکەر بکەی تۆش واز لە نوێژ دێنیت، ئاوا. بۆیە وتوفنا مع الابرار، کەواتە ئینسانی ئیمانداری عاقڵ دەبێ خەمی کوێی بێت؟ خەمی خاتیمەی خۆی بێ لەگەڵ کێ ڕۆیشت و لەگەڵ کێ زیندوو دەکرێتەوە ان شاء اللە.